سلاوتان لێ بێبەڕێزان من هێبار جەلالم لەگەڵتانم بۆ پێشکەشکردنی پرۆگرامێکی نوێ. حەتمەن ئەمجارە وەک دەزانین لە چەند ڕۆژی ڕابردوودا کێشەکانی ناوخۆی یەکێتی و بەتایبەت لە ناواخنی سلێمانیدا گۆڕانکاری نوێی هاتۆتە پێشەوە و قۆناغێکی نوێ هاتۆتە ئاراوە. ئەویش بەوەی کە باس لەوە دەکرێت ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان داوای چوونە دەرەوەی لاهوری شێخ جەنگی ئەکەن لە کاتێکدا نووسینگەی ڕۆژنامەوانی لاهوری شێخ جەنگی و هەروەها لاهوری شێخ جەنگیەوە ڕەتەکەنەوە کە چوون بە هیچ جۆرێک ناچنە دەرەوە و زۆرێک لە ئەندامانی سەرکردایەتی دوێنێ ئاگادار بووین کە باسیان لەوە کرد ئەوان نەیانزانیوە ئەو ئینسانەی کۆکراوەتەوە بۆ ناردنە دەرەوەی لاهوری شێخ جەنگی بووە. بۆیە پەشیمان بوونەتەوە، مەبەستیان ئەوە نەبووە بە حکمی ئەوەی لاهوری شێخ جەنگی دەنگی یەکەمی کۆنگرێ هەیە و شەرعیەتی لە کۆنگرە وەرگرتووە. ئەمە بە گشتی لەلایەک لەلایەکی ترەوە دەمەوێت باس لەوە بکەم ئەم کێشانە کە ئێستا هەنگاوی ناوەتە قۆناغێکی نوێوە دەگات بەکوێ؟ مەترسیەکانی دوای ئەم قۆناغە چین؟ لە کاتێکدا مەکتەبی سیاسی یەکێتی ئاماژەبەوە دەکات کە سێ ڕۆژیان لەبەردەم لاهوری شێخ جەنگیدا داناوە بۆ ئەوەی وڵات بەجێبێڵێت. زۆرێک باس لەوە دەکەن ئەگەر لاهوری شێخ جەنگی تاوانبارە چۆن ڕێگەی پێئێن وڵات بەجێبێڵێت. لە کاتێکدا ئەو تاوانێنەی ئەگەر لاهوری شێخ جەنگی کردبێتی ڕەبتی هەیە بە حەقی عامەوە، ڕەبتی هەیە بە خەڵکەوە. چۆن حیزبێک دەرگاواڵا ئەکا بۆ کەسایەتیەک تۆمەتبار بێت بڵێ بڕۆرە دەرەوە وڵات بەجێبێڵات. ئەمانە قسە و باسێکی زۆرن لە ناو کۆمەلگا، لە ناو چالاکوانان، لە ناو ڕۆژنامە نووسان و میدیاکاراندا بە گشتی دەنگدانەوەی هەیە. لەم دۆخەدا ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی دەبێت چی بکەن و دۆخەکە بەرەوکوێ ئەڕوا؟ مەترسیەکانی دوای ئەم قۆناغە چین؟ ئایا ئاڵانگارەکان ململانەکان دەگاتە کوێ؟ هەندێکی تریش لەوە باس دەکەن کە ئەو ململانەیانەی ڕوودەدات دژی مافەکانی مرۆڤە، دژ بە دەستوری عێراقە، ئەوەی کە ڕوبەڕووی لاهوری شێخ جەنگی دەبێتەوە. هەندێکی تریش بە پێچەوانەوە پشتگیری بافڵ تاڵەبانی و قوبا تاڵەبانی دەکەن بەوەی ئەم حیزبە حیزبی بنەماڵەی مام جەلال و حیزبی ماڵی ئیبراهیم ئەحمەدە. بە جۆرە ئەوان حەقیان هەیە بەسەر حیزبەکە و دەیانەوێت چاکسازی بکەن لە چوارچێوەیەکە. من بۆ ئەم مەبەستە حتمەن بانگێشتی چالاکوانێک و شیکارێکی سیاسی پیاوێکی ئاگادار لە کەنەدا و بانگێشتم کردووە. خۆشحاڵم بەوەی کاک نیاز حامد برایم لەگەڵایە بۆ ئەم بەرنامەیە. کاک نیاز، سڵاو لێبێ و ئەم کاتت باش. هیوادارم باش بیت. کاتی ئێوەش باش. سڵاو ڕێزم بۆ ئێوە، بۆ بینەرانی خۆشویست هەیە. زۆر سپاس کاک نیاز. وەڵا لە سەرەتاوە ئەمەوێ بزانم هەر بەڕاستی بەڕێستان خوێندنەوەتان چییە بۆ ئەم بارودۆخەی ئێستای ناوخۆی یەکێتی؟ بڵێ، ئەو بارودۆخەی یەکێتی بارودۆخ لە چوارچێوەی خودی ناو یەکێتی نیە، بەڵکو لە چوارچێوەیەکی گەورەترە دەکرێوە حسابی بۆ بکەین. و ئەوان ئەوەی کە ینی ئەو گۆڕانکاریانەی هێناوەتە ئاراوە دیارە پیلانێک لە پشت ئەوە هەیە بۆ ئەوەی یەکێتی هەم لە ڕووی ڕێخستی و هەم لە ڕووی جەماوەری و هەم لە ڕووی پرسەنەتەوارەتیەکان کە لە دوای کۆنگرە هەندە هێلی وڵات پارێزی تێدا تۆختر بووە بۆ ئەوەی لەوە بدرێتن ئەو پیلانە لە هەشتی تەمووز کەوتەواری جێبەجێکردنەوە. ئەوانەی کە لە پشت ئەو پیلانەشدا بوون دیارە دەوڵەتی تورکیا و هەروەها پارتیە و بەڕاشکاوی ئەوانە پارتی وەکو ئەدەواتێک وەکو ئەداواتێک ناو خودی هەرێمی کوردستان هەمیشە بەکاردێت بۆ پارچە پارچەکردنی هەموو حزب و لایەنە سیاسیەکان. هەر دوو کەس یان دوو لایەن، دوو گروپی سیاسی بێنە لای یەک یان خیتابێکی نەتەوەیی سیاسی نەتەوەییان هەبێتن، ئەوان یەکسەر بۆی لە بۆسەدا دەبن و پیلانی بۆ دەبێت. کاک نیاز، پارتی سوودی چی ئەبینێ لەو بابەتە؟ یانی سوودی چی لە پەرتەوازەبوونی حزبەکان ئەبینێ لە کاتێکا خۆی بەهێزترین حیزبی هەرێمی کوردستانە؟ ئەوە ئەرچیتی ئەرچی پارتی ئەوها کە بەهێز بووە لەسەر ئەساسی جەماوەری نییە. ینی ئەو داگیرکرانی کوردستان ئەرێکداریان کردووە لە بەرامبەردا
پێویست دەکا پارتی بەهێز بیتن ئەگەر نا پارتی بە تەزویر و ساختە هەمیشە خۆی وا بەهێز نیشاندا ئەگەر نا لە ڕووی جەماوەریەوە یعنی بۆ 30 ساڵە هیچ دەستکەوتی نەبووە جگە لە شەڕ و شۆڕ و کوشتن و پارچە پارچەکردن و کێشەنانەوە بۆ پارچەکانی دیکەی کوردستان و ینی هیچ دەستکەوتێک بۆ خەڵکی کوردستان نەبووە ئێستا تەحسین حاسڵ خەڵک کارەبای نیە ئاوی نیە و هەژار کراوە موچەی نیە خدمات نیە خزمەت گوزاری نیە و ئەرک دادکەوە یعنی ئەرکی پارتی ئەوەیە کە خەڵک هەژار کە ئەرکی پارتی ئەوەیە دوو کوردی بەناموز بێنە لا یەک ئەو پەرتیان کە هەر هێڵێکی نەتەوەی لەناو هێر هێز و لایەنێکی سیاسی دروست بیتن پارچە پارچەی دەکا دیمان لە چی لە گۆڕان کرد گۆڕان ئێستاکە بۆتە حزبێک یعنی زۆر بێکاریگەر پاش کۆنگرەی چواری یەکێتیش کە ئەو هێلە وڵات پارێزیەک کە دروست بوو کە پەیوەندێکی سروشتی و باشی هەبوو لەگە پارچەکانی دیکەی کوردستان پارتی ئەرکدار کرا بۆ ئەو پیلانە بگێڕێ کاک نیاز کەواتە تۆ بەڕێزت پێت وایە پارتی یاریکەر و ڕاهێنەری چالاکی ئەم ململانەیانەی ناو خۆی یەکێتیە بەڵام ئەمە لە تەنیشتەوەیە پرسیارێکی تر بکەم بەڕاستی زۆرن ئەوانەی کە باس لەوە دەکەن ناردنە دەرەوەی لاهووری شێخ جەنگی کارێکی نایاساییە دژ بە دەستوری عێراق و دژ بە مافەکانی مرۆڤ لە لایەکی ترەوە باس لەوە دەکرێت من بەڕاستی ئەمە بزانم ئایا حیزبێک ئەتوانێت کەسێک بنێرێتە دەرەوە لە کاتێکدا تۆمەتبار ئەکرێ بەوەی کە تێوە گلاوە لە تاوان زۆر بە سادەیی کەسێک تاوانبار بێ ڕێگەلی دەگیرێت بسەدرەوە ئێستا سەیرە یعنی لەوە بۆ دیارەکە کە ئەوە خودی ئەو تۆمەتانە تۆمەتی بەتاڵن یعنی کە دەینێرنە دەرەوە چۆن کە کەسێک تۆمەتبار بێتن دەنێتە دەرەوە و سەرباری ئەوەش خودی ئەو نەفیکردنە ئەوە نەفیکردنی پێ دەڵێن لە قانونی عێراقی و هەروەها لە جار نامەی مافی مرۆڤ بە تەواوی ئیلغا بۆتەوە یعنی هەموو ڕێکخراوە مەدەنیەکان و ئەوانەی کە لە واری مافی مرۆڤ و پارێزگایی لە مافی مرۆڤ دەکەن دژی ئەو نەفیکردنە وەستا پێشتر لە شەڕی جیهانی دووەم و دواتریش لە ڕژێمی سەرکوتکار ئەوە دەبینرا بەڵام ئێستاکە ئەوە بە تەواوی ینی بێزراوە و ینی کۆمەڵگەی دەوڵەتی دژی ئەو پرەنسیپەیە لەبەرەوە ینی ئەوەی کە دەکرێ دەلالەتە یاخود بەڵگەیە کە ئەو تۆمەتانەی کە دەکرێتە پاڵ کەسێکی وەکو لاهووری شێخ جەنگی تەواو بەتاڵە چونکە کەسی تۆمەتبار ڕێگەی لێ دەگیرێ ناوی دەستە مەتار و بازگەکان بۆ ئەوەی نەوەک دەربازی بڕۆ هەڵبێ ئێستاکەەوە بۆ خۆیان دەڵێ کاکە تۆ تاوانباری نەکت تۆمەتباریشی تاوانباری دەبێ بژڕۆی یعنی بەڕاستی ئەوە یعنی ئەوە تەنها لە ینی لە بێچارەیی ئەو کودەتەچیەکانی ناو یەکێتینە کەواتە ئەم دۆخە ئەبێتە هۆکاری پێچەوانە بوونی هاوکێشەکە واتە هاوکێشەکە پێچەوانە ئەکاتەوە ئەم دۆخە لە بەرژەوەندی لاهووری شێخ جەنگی ئەشکێتەوە هەتا ئێستاکە لەبەر ئەوەی ینی بە سروشتی خودی یەکێتی و قاعدی یەکێتی و ماڵباتی شەیدانی یەکێتی و هەتا خەڵکی بە شێوەیەکی گشتی هەر هێزێک لە هەر لایەنێک نزیک بیتەوە لە پارتی دەسووتێ و بەتایبەتی لە دەڤەری سلێمانی لەبەرەوە ینی ئەو کۆدەزەچانی ناو یەکێتی ینی ئێستا بەڕاستی تەواو لە ڕووی جەماوەری و ئاستەشی هەرە نزمیە هەیە و بێزراون و تاوانبار کراون بەوەی کەەوە پیلانی پارتی مید جێبەجێ دەکەن دیارە ئەو پیلانەش لە چەند مەرحەلەک بووە هەر جارێ کە لە پیلانی شکست دەینن دێن ئەلتەرناتیڤی دەدۆزنەوە پیلانی دیکە ئامادە دەکەن ئەوەی ئەخیر شتی پێش ئەوەی ئەخیری دیارە ویستیان ینی پێش ئەوەی کە لە سەرەتای کۆدەتایەکە لە هەشتی تەبووست دایویست بیگرن و بە زیندیوی یا بیکوژن بەڵام کەەوەیان بۆ نەکرێت ئێستاکە ویستیان دادگای لێ بگرن کە بۆ خۆی چۆ دادگا
ایدی اوش بطال بو استاکت دیانوی بس باشا کاغنی از تو اولا عفو یعنی اوش بجوره لجوره کن تو مدنیه با کراکان امام جلال تاوکو امکارب کن برام بریان یعنی بون منامه تو مدنیه که بس لو دکره حولی کشتنی لاهوری شیخ جنگی اندابید خو اوانیش بپیچوانه و دلین لاهوری شیخ جنگی حولی داوه که جهر خوارد که و تا بافل طالبانی جهر خوارد کرد لدی دیکی تریشا براسی من اوشه زور سرنجی من رای چشه بو ابی کودتا بید لکاتک دا حزبکه هینی مالی مام جلاله هینی مالی ابراهیم احمده بو پی او تری کودتا خو حزبکه لأساس و لبن رتکه و باو با پیرانی اوان داین مزراندوه بذار اگر وای یعنی براسی اگر هی اوانه با چه کنگره دا بستن براسی با وکو پارتی من خو پارتی نه کنگره هیو نهید بو خوی نماله یک کنترولی کرده اگر وای یه چیتی کنگری بوده بست بانه بسته وای و هر یک خلقه که چوبا مالی خوی و او هم خوینی او هم شهیده و هم مالوات و مالویرانه و هر یعنی او قاعده اولاد پاریزی یه چیتی بو چه همو کده بنو دوری یه چیتی با مالی مامزلال بو خوی هم او حزب حزبی بنماله و اما تواو و کنگرش نبستید یه کنگری هم بو بسته لبرا و يعني دو يعني بو خويا يعني او من مالي يعني كوتو تجد كاريغري سياسه كاني بارتي ميت بتابتي قبات كسيك يعني ما غانا بشتي هي نوتي بتعلم بالزاوية خلتي كردستان ولخلالي او باري او مالباتك كردراوا يشتي مقابل بو بارا بلا مگه هات وی هیله چیز جواز بیکدوش جواز نهایی دبی سرکود بکری او است که اما لو مرحله دانه او هیله سرکود دکریتن یعنی که وقتی یکم قناغی هن گاونانی یک چیتی بر او بنمالی بون دمی که بر او بنمالی چوا یعنی بلا بو تو خیانه بو او است که به توقعی و پارتی دیوی بیکاتا نکر بنمالی بون بیکاتا بشک لخوی بشه چی وابسته و کم مرتزقه یعنی استبن مالی طالبانی پارتی دیویتن بیکات مرتزقه بن مالی چی مرتزقه چه با خوی مرتزقه دولتی ترکیه و داخل کردنی کردستانه ایش دیویتن ببیت مرتزقه بن مالی بارزانی لبر او یعنی اوش رد کرده و نه قاعده جدید کاتک دکه قاعده که بن مالی رد کرده باش ام قناغه ام هن گاوانه کرکان امام جلال اگر بردوان بی دگات چوه چی رو اداد؟ نا کوچی و چشم چشی اوه یعنی ایرادات او اراده کمی هم بسرده کردن پیمانی او اراده وابستهی نو سترکچری چیتی وکوی که هیا ماهیتی چیتی که هیزه که تیده نتوانه یعنی برو بنمالایی بچی اگر بشتیتن زور برو توحبون ناتیتن رنگا یعنی وکوی ساکش دبینین یعنی پشتوانیش جمعوالی زور لبو لاهوری شیخ زنجی هیا بحکمی اوی نکل برو اوی که یعنی کسی خواهان کسی تیچی سربخوی بطنیه برکو هلویستی نتویشی هیا لگر پرسکانی دیکی کردستان که و بلای خلچی تا چی کرده و گرنگ و هر و هر جاتی بنمالی چی مرتزقه دکاتن که پارتیه برای او کارانه همون بیه که و زمینه اوی خوش کرده و که خلقشی زور دوری لاهوری شیخ زنجی کو بیتوه نکر او کسانی ناوی چیتینه بلکنه در وی چیتیش باش کاغنی از اولا ما بس ما یک شد بزنم بجدی یعنی کواتا ناو خمی که شکانی ناو خوی چیتی لسر چیه یعنی اما تصفیه حساباتا یا خود کشی خیزانیه یا کشی حزبیه با ادواتر اگاتا چوه اما نه چشی خیزانی نیه چشی دسالاتی جنیه یعنی بلای لسه دسالات دو اراده سربخو ناو حزبیک ده کدوم نه چشمه چشم
اول نخير اول درو على صدقي او كودت يعني نو بنا مالي ما مزلاي كهدو كركيتي انا وكل استوك وكل عابه بدس بارتي 1 وهجاري بانك دكرين لسرج كوملك تعليمات وبيلاني اي يو بي و سي وام بودا درجن بويك يشتي بتاوي تسليم كان يعني اي روجي او توبا بورد ماكرني بينزوين وهروا شهر باشر لتوارتيوي أو بلانية بوي ترسو توقاندل لناوتك بشنن وبلاي مكان وخلق للراوشي بيتن بوي ك لكوتايدا ناوتك بتواوي همو تسليمي بارتي بيتن بارتيج يعني دولتي تركيا ديارة باشا أستاذ اشتيك ما بس ما بزانم أركي سرکردایتی یکیتی و جماوری یکیتی لمدوخیات چیه؟ یعنی دتوانن چی بکن؟ سرکردایتی که پیویز دکاتن اوان دنگ بکن، دنگ هل برن، چی دی که را نوستن، اگر اوان دانوی پروشی حزبکانن چون که هل بجاردنی جن لپیشه براستی بو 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 حالتی استاک و بسن داو هل بجاردن دوران یعنی محقق دبیتن، لا یعنی کم يعني بتوالن أنا بونا حقيا دنك هالبرنو وبيوستينا يعني تيدي ك يعني تومد دروس كردن وياخد فرمان در كردن بو در بدر كردن ويا شهر بدر كردن ونفي كردن بوستينو وأجد يعني ويا لا لا كوبلوي شيء قشتي سكرداتي بالريال يقلع كروا بدأ ويا اخذ اجت تومتا كان تومتي دا يعني قشتينا هي خلق دا كاري قشتيه في وزده كانت يعني دادغا كان يقليكنوا انك كسق يقليكاتو اصلا بوخوي داها ملفي لسره يعني ما هم زالين يعني كركاني طالباني داها ملفي جندليا لسره باشا اللاهوري شيخ جنجي اما لفانا ازانت بونمونه يعني بوتونيتو كواته بوخسناكا اويشوكو چون اوان تاوان باريكن اميش اوان تومد باركات يعني اربو ملفاني كتو باسيك شرشي اخلاقي دكم بلان بيمو كاتي وهاتو اويش ملفاني دربك چون زور ملفي حساس ويلا لا يعني وكو بوخوي بازكا يعني و يعني بلان لكوتاي تحصيل الحاصل بصري شديد تواضي بويا او حساسيته يعني او ملفانا اشكراناكا والله هرتي كركاني امام دلاله او كودتاتي كان وانا نجف شاري بارتينا هر روزو يعني بس مقدني انه بلانك دجرن بو مش وان هيت حسابك لبو قاعده شتي ومالبات الشيده حتى يعني روشي سياسي وزباشي خلطي سليماني ودبر سليماني هيت حسابك اللي بو ناكن وخلطي صوت الناود للروشي ولناو ناكوشي ولناو والله هر لو روانجي واما برسياري بكم كاغنياز براستي او قصيبو من جرنجا دیمو سر پرسیارکی پیشوم و کدوائین پرسیاریش لیت اکم. هاو کیشکا پیچوانه دبیتا و امبارو دو خیلناو یکیتی دروز بوا پیچوانه دبیتا و اگر پیچوانه بیتا و لدوائی او قناغی که لاهوری شیخ جنگی بارو دو خکل لبرجواندی خوی پیچوانه دکاتا و بارو دو خلناو سلیمانیات چون دبیت و اگر پیچوانش نبو بم جوره رویشتو قرآنی جلال طالبانی توانی ان سرکوتون بدز بینو ام قناغه بم شواز روی آیا مترسی بو آزادی رادر برین بو سلیمانی بو یعنی به هر دو بابکه قناغه که چون درواد با پیچوانه بونی برودوخه که خود با وک آراست رویشتنی استی اگر بکو احساب می و او کودتا جاکان سرکتون بینن به حولیر کردن و بعدینان کردن سلیمانی ده بی او کاتا مترسی جزار دوره ده بی سروشتی یعنی زباچی سلیمانی او قبول ناکاتن یعنی چون استا پارتی رد کراو تو منمالی جلال طالبانیش یا خود برنی او کودتا جاکان اوانیش رد دکنن چون که سروشتی سلیمانی جوازه سدباری اوه یعنی اما هجمونی دولت دولتانی اقلیمیش لبیر نکن یعنی ایران و ایران برابر ترکیه و چون که اویی که دکتری در سوارچی اویی میساقی ملیه
او پیلانی که پارتی دی جریتن لگل یعنی به فرمان دستگاه جاسوسی میت بو وی پاش درچونی سپای امریکا لعراق بو و جبهه کردن و جګرتنوی هیزکان امریکا لعن ترکیه و جبهه کردن میثاق ملیه لا قالت جاري الريفراندوم ل 2017 يعني اوبكن ميثاقي ملي جي وزيبكن بقبرز وكان باشور او جاره بقبرز دكن يعني يكله كاركان او كما بس هيدي ولات باريز دكن كبو بربسته استنك لبردم او بقبرز كدني باشور يا بميثاقي ملي كدني باشور لبروا يعني ازادي كان بتكتري كينوا ازادي كان ل الجغرافيا هولير وبعدين عندنا جوازته أبو سليماني ولا وبيشماني سوشتي سليماني كمالاتي سليماني أو قبول بكاتن شو البارتي استعرض كده يا مدبيني له البجارنا كان بارتي له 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 الحزب هرق إذا كان يش كم ترخلك دنجي بيدا بيزراوا بارتي هر كسي نزيق بيتو لبارتي وكو دجمن تمشا دكري وكو بشك لدجمن دبيري اگر لاهوري شيخ جنگي ياري كي بيشوانا كردو وجبتن وديارة ويعني بيمانية أو رققينا بكار بيني دجي نيارة كاني و دي دامو دزقايا كاني وكو بخوي بازدكا وبليني داوا يعني هيدروك كنيكي برام بكز نابيتن وبرام بردوا بجدبي لكاري او حزبي د صلاته كاني خو ممارسه دكاتن يعني بلام هو فشل شي جوردي بو بارتي لا بس يركه او بارتي دولتي تركيا كباب جدي هاتنا موضوع هو بلاد شي جور لا راضي دبن بدوراني كودا تشكن بلام بهمو معياري اگر کودتا لهمو دنیا وابوا اگر کودتا روجی یکم وساعت یکم سرکوتنی نه هنا ایدی فشلی هنا استاد توانی برای او فشلی هنا معنو خو پداگری و دام به خود اگردنی لاهوری شیخ زنجی گورتین ضربه لکودتا چکند باش وکو دو اقسم پدوای لاهوری شیخ زنجی بروات حرمی کردستان بجویل یا خود پدوای او بارودوخه پچوانه کاتو تنیا او کو با کورتی سواسکا پیمانی بروات که رویشتی یعنی کوتای جیانی سیاسی تنادات فیزیکی شه یعنی نک سیاسی فیزیکی شه و بردوام ده به دام به خود ادگری پیمای له کوتای ده سردکی سپاس بو نیاز حامد برایم لگل مانا بوی سپاس بو ایلا کندا و او کاتت به ام بخشی سپاس بو کاتا کت دوز سپاسی زدادتن دکم سپاسی دیده رنج دکم